برای من جیاوازیەک لە نێوان دەوار و بەشەر ئەوەیە بەشەری عاقڵ ئەو کەسەیە ئەو بارێکە لە پشتی خۆی دەنێ بارەکەیەکی خۆیەتی و دەزانی ئەو بارە چی تێدایە و ئەزانی خزمەت بەچی دەکا و زەرەر بەچی دەگەینی بەڵام مرۆڤی دەوار ئەو مرۆڤەیە بارێکی لەسەر پشتدا ئەنێن ئەو بارەی خۆی نییە ئەو بارە هەڵدەگرێ و نازانی چی تێدایە لە مەسەلەی کاکە خەسرەویشدا هەمان شت دەبینین واتە بەهزادی خەسرەوی چەندین ڕۆژە پرۆپاگەندەیەک دەکرێت لە سەردەمێکدا کە هەڵبژاردن هەیە لە نێوان جەلالی و مەلاییەکان لە نێوان یەکێتی و پارتی ئیتر ئەو بەهزادی خەسرەویە کراوەتە مادەیەک کەرستەیەک کاڵایەک بۆ هەڵبژاردنەکانیان گوایە لە سلێمانی بە زۆر دەستگیر کراوە و بە زۆر تەحویل و تەسلیمی ئێران کراوەتەوە باشە ئەگەر کەسێک بە زۆر تەسلیمی ئێران کرابێتەوە و ئەندامی حزبی دیموکرات بێ پێشتر بەخۆی هیچ پەیوەندیەکی نەکردبێ و داوای تەسلیم کردنەوەی نەکردبێ داوای تەزمیناتی نەکردبێ داوای لێخۆشبوونی نەکردبێ چۆن ئێران بە کەفالەت ئازادی دەکا ئەوە جێگەی پرسیارە بۆ من ئەوەی دیکە هەر هەمووی دەکرێ سیناریۆ بێ بەڵام ئەوەی زەڕەیەک ئێران بناسێتن ئەزانەیە کە کەسێک بەخۆی خۆی تەسلیمی ئێران نەکردبێ وڵاتێکی کە جیهەتێکی کە تەسلیمی کردبێ و ئەو کەسە ئەندامی حزبێکی چەکداری بێ لە ماوەیەکی زۆر زۆر کوردا لە سێدارە ئەدرێ و بە کەفالەت ئازادکردنی مەحاڵە ئێستاکە بەهێزادی خەسرەوی لە جادە دەگەڕێ و جگەرە دەکێشی و قسەتان بۆ دەکا فەرمووین با بەیەکەوە تەماشای بکەین پشتگیری پێنەدام ئاسایش منی گتووە تەخم تەسلیمی ئێران بوومەتەوە چەند ڕۆژێک کە لە ئیتلاعات بوو بچم منتزری حکمی دادگام هاتمەتە دەر زۆر حاڵەمەن بازم لێ بێنێ چمەتە سەر زندگی خۆم